بسم الله الرحمن الرحيم. جماوري خوشويستو شرفمندي كردستان، السلام عليكم ورحمة الله وبركاته. وهلمتي هل بجار نشار نستاذكي أنجمني نوينران عراق لكوتايدا هل بجار نشي بايخدارو هستيارو لهلو مرزشي هستياري ناوتكو عراق دا أنجام دريه. هرمی کردستان زور لزاران زیاتر پێویستی بە ئامادەیی و حضورە لە بەغدا، پێویستی بە ناردنی کەسانێکی شارەزا و بوێر و دڵسۆزی گەل و نیشتیمانە، کەسانی ڕابرد و پاک و جێگای متمانە. نەک تەنیا گەندەڵ نەبن، بەڵکو دەبێت ڕێگە بگرن لە گەندەڵکاری و لە بەغدا و چاودێری ماف و ئەرکی هەرێم و ناوەند بکەن و دا کۆچی لە پشکی مافە دەستوریەکانی گەلەکەمان بکەن. ئێمە دەمانەوێت کەسانێک بنێرینە ئەو پۆست و پێگەیە بە هیچ نەخەڵەتێن و لە هیچ نەترسێن. قەومچێتی درۆیینە نەکەن، نیشتیمان نەفرۆشن، لە گەندەڵی نەگلابن، پابەند بن بە شوناسی ئاینی گەلەکەیان و خەمەکانی هاوڵاتی دەنگدەری بازنەکەیان هەڵگرن و نوێنەرێکی دروست و وەکیلێکی ئەمین بن. ئەبێ لەو کەسانە بن کە پابەند ئەبن بە بەڵێنەکانیانەوە و لەگەڵ خوا و خەڵقی خوا ڕاستەکەن. هاوڵاتیانی سەربڵند، پرۆسەی هەڵبژاردن باشترین بەرهەمی عەقڵی ئینسانە. تاکە بژاردەی مەشروع و شارستانی و گونجاوی ئەم ڕۆژگارەیە بۆ دیاریکردنی نوێنەرانی خەڵک لە سەنتەری بڕیار و یاسادانان و ئیدارەی وڵاتدا. بۆیە داواکارم کە بە پاساوی گلەیی و بێزاری لە داخی نادادی و ستەم و گەندەڵی و خۆرخکاری دەسەڵات بایکۆت نەکەن، و چونکە بەوە لە مافێکی یاسایی خۆتان مەحرومە بن، لە ئەرکێکی شەرعی خۆتان دواکەون. فرسەت بە کەسانی نەشارەزا و لێ نەهاتوو ئەدەن کە نوێنەرایەتیتان بکەن بەناڕاستی. یەکێک لە پیرانەکانی گەندەڵکاران و خەڵکە نابەرپرسەکان ئەوەیە کە هەوڵەدەن هاوڵاتیان بێهیوا بکەن، بێهیوایان بکەن لە گۆڕانکاری و مەئیووسیان بکەن لە چاکسازی، بۆ ئەوەی ناچار بن ڕازی بن بە نادادی و بە واقعی چەقبەستووی سەقەت ڕازی بن. هەڵبژاردن هەنگاوێکی بنەڕەتیە لە پرۆسەی گۆڕانکاری و چاکسازیدا. ئەمڕۆ بەدیلێکی تری نییە لە کۆمەڵگەی ئێمە. دەنگ دەرانی بەڕێز، ڕاستە لە بانگەشەی هەڵبژاردنە قسە و گوتاری جۆراوجۆرەکرێ، مزایەدەی زۆر هەیە، هەر لایەنەش باسی جوانی خۆی و ناشیرینیەکانی بەرامبەرەکانیەکە. بەڵام ئەلەوەمان لەبیر بێ کە سەلامەتی بانگەشەی هەڵبژاردن و دووری لە توندوتیژی لە هەڵمەتی ئەم پرۆسەیەدا شتێکی گرنگە و جێگای بایەخە، و سوپاس بۆ خوا تا ڕادێک ئەمڕۆ هەیە. ڕکابەری و منافەسەی هەڵبژاردن شتێکی سروشتییە و بە مانای ناحەزی و دوشمنایەتی نایەت. بە شەیتانکردنی یەکتر ڕەوشێکی دواکەوتوانەیە و خاڵیکردنەوەی سیاسەت لە بەها و ئەخلاق کارێکی ناپەسەندە. بەڕێزان، ڕۆژی هەشتی دەو بۆ دەنگدەرانی تایبەت و دەی دە بۆ دەنگدەرانی گشتی مەراسیمی نەخشاندنی مێژوویەکی نوێ. ئەبێ دەنگدەران بە ئیرادە و هیممەت و ئارامیەوە بچنە سەر سندوقەکان. گشت چاودێر و بریکاری لایەنەکان و کارمەندەکانی نەک کۆمیسیۆن و سەرجەم هاوڵاتیان بە هاوکاری یەکتر پرۆسەکە بڕازێننەوە. ئێمە یەکگرتووی ئیسلامی کوردستان هێزێکی مرۆیی و فکری و ئەخلاقی و کۆمەڵایەتی کاریگەری ڕەسەنی ئەم وڵاتەین. بە قەناعەت و ئەدەبیاتی خۆمان لە سەنگەری خزمەت و خەبات داین. خۆمان بە بەختەوەر ئەزانین کە لەم پرۆسەیەدا بە پشتیوانی لە پۆلێک برا و خوشکی شایان و شیا و بەشداریمان کردووە. سەبارەت بەو شەشکاندیدە بە ڕێزەی کە ئێمە پاڵپشتیانەکەین، دا
دڵنیایی ئەدەین بە جەماوەری کوردستان لەسەر دڵسۆزی و توانا و بوێری و شایستەییە. کاندیدەکانمان بەدیر و قەناعەتی ئێمە شایستەیی ئەم ئەرکە گەورەیان هەیە. تەمەن و ڕابردووی ئەم بەڕێزانە شایەتە لەسەر ئەوەی کەسانێکی دەستپاک و دڵسۆز و بوێرن. ئەرکیونە نەڕایەتی و وەکالەت ئەزانن چییە؟ بەو پەڕی توانایانەوە داکۆچی لە مافی هاوڵاتیانەکەن، خاوەنی بیر و باوەڕن و داکۆچی لە ئاین و شناسی گەلەکەیانەکەن، بەرگری لە مافە دەستوریەکانی هەرێمەکانەکەن، بەدوور لە هەڵاو و چاواشەکاری مامەڵە لەگەڵ نوقسانی و ناشیرینیەکانی بەرامبەرەکانیانەکەن، ڕێگری لە مونکەر و بەرگری لە مەعروفەکەن بە ئەدەبیات و ڕەوشێکی شارستانی مەشروعی خۆیان. سەخامگیری ئەمنی و حکمی ڕەشید و گەشەی ئابووری وڵات و دادگەری و خزمەتگوزاری و ئازادیەکان ئامانجیانە، هەرگیز لەگەڵ پشێوی نانەوە و تێکدان نین، دژن بە گەندەڵی و پیسخۆری و نادادی، حرامخۆری و گەندەڵی بە نەخۆشی ئەزانن، قۆرغکاری ئیداری و ئابووری بە تاوان ئەناسن، پێشێلکاری مافی مرۆڤ و ئازادیەکان بە دەردی کوشندە ئەبینن، پەروەردەی مەدرسەی یەگرتوون و پەیڕەوی ڕەوتی ئیسلاح و چاکسازین. بۆیە داواکارم لە ئەندام و لایەنگرانی یەگرتووی ئیسلامی کوردستان بە تایبەت و جەماوەری ئیسلامخواز و ئیسلاحخواز و دڵسۆزی گەل و وڵات بە تێکرا ئەم هەڵبژاردنە بکەینە کەرنەڤاڵی بەرەو چاکسازی ڕاستەقینە و گۆڕانکاری ڕیشەیی و سەقامگیری سیاسی و ئابووری. هیوادارم گشت هاوڵاتیان و دەنگدەرانی ئازیز بە گوڕ و تینەوە بەرەو سندووقی هەڵبژاردن بڕۆن و دەنگ بە کەسانی شارەزا و گوێر و ئەمین بن. شایەتی خۆیان بە ئەمانەتەوە لەسەر کاندیدەکان بدەن و وجدانیان ئاسوودە بکەن. خوای مهرەبان خەڵک و خاکی نیشتیمان و وڵاتی عێراق و سەرجەم مرۆڤایەتی لە بەڵا و ناخۆشی و نەخۆشی لە قەیران و کێشە بفارێزێ. وەسەلامو عەلەیکوم و ڕەحمەتوڵڵاهی وە بەڕەکاتوو.